دووبارە سڵاو کاک هەڵکەوت، پێش ناوبڕەکە ئەو پرسیارم لێ کردی کە تۆ دوای ئەو هەموو تاوانبارکردن و دوای تۆ تۆمەتبار کرابێ کە دەست لەگەڵ ڕژێم تێکەڵ کردو لە ئەوروپا گەڕێت و ڕاستەخۆ لە یەکێتی نزیک بیتەوە، ئەمە لەسەر چ بنەمایەک بوو؟ بنەمای ئەوە بوو کە تۆ پێشتر لەگەڵ ئەوان ئیشێ کردووە، بنەمای بەرژەوەندی بوو، بنەمای ئەمری واقع بوو، لێرەوان دەسەڵات بوون؟ لە ڕاستیدا من هەر لە دوای ڕاپەڕینەوە کە کاتێ ڕاپەڕین دەستی پێکرد و لە ناوەڕاستی نەوەتەکانەوە بەڕاستی زۆر حەزمە کرد بگەڕێمەوە بۆ کوردستان، بەڵام سڵم دەکردەوە بە حوکمی ئەوەی لە هەشتاکانە تا سەردەمی حەتا دوای ڕاپەڕینیش، دوای کۆڕەوەکەش تا ساڵ تا ئەو کاتەی ئێمە لەگەڵ ئازادی تێکەڵ بووین و ڕەهەندمان دروست کرد، ئەوەندە شتمان نووسی بوو، ئەوەندە تێڕوانینمان دەربڕی بوو کە خەڵکانێک هەبوون، ناڵێم هەموو خەڵکانێک لە ناو یەکێتیە ئەمەیان پێخۆش نەبوو، پێیان قبوڵ نەدەکرا. هەمیشە حەزم کردووە بێمەوە بۆ کوردستان، بەڵام بە حوکمی ئەو ڕەفتارەی کە لە دانیمارک لەگە خۆما ئەمبینی، کە لەگەڵم دەکرا، لەگەڵ هاوڕێکانی من دەکرا لە ناو گۆڤارەکەیا، سڵم دەکردەوە بێمەوە. هەمیشە بیرمە کردەوە حەتا بۆ سەردان بێمەوە، نەمەوێرا بێمەوە. بەڵام بە ڕەحمەت کاک حەمە جەزا کە لە یەک گەڕەک بووین ئێمە لە دانیمارک، زۆر جار مناقەشەی ئەوەی لەگەڵ ئەکردم کە دانیشین بە یەکەوە و ئەمان خواردەوە و گۆرانیمان ئەوت و ئەیوت تۆ بۆ ناگەڕێیتەوە، تۆ لێرە لە دانیمارک زۆر ماندوو بووی لەگەڵ خۆ. ئینجا للعلم من لە دانیمارک یەکێ نەبووم لەوانەی دابنیشم بەردەوام پارەی social وەربگرم و ئەوە نییە بچم ئیشی ڕەش بکەم لە دوکانی پیتزا و ئەم شتانە، خەریکی خۆم بووم. خەریکی خۆبوونەکەم بریتی بوو لەوەی هەندێ جار سێ چوار ساڵێک لەگەڵ دایرەی پەنابەران بە خۆبەخش ئیشم کرد وەکو volunteer، لەبەرئەوەی ئیشم نەبوو. ماوەیەکی تر من چووم بۆی ئیشم هەبێ چووم ئیجازەی تەکسیم وەرگرت و کەمە دوای پەیوەندی بە مەسەلەی ئەو هاتوچۆیەشەوەی قسەی لەسەر ئەکەین. من لەوێ مۆڵەتی تەکسیم وەرگرت و سێ ساڵێ چوار ساڵێ ئیشی تەکسیم کرد. دوای ئەوە مەسەلەن پڕۆژەیەکی بازاڕی ئەوروپا هەبوو ئیشم تیا کرد و پڕۆژەکەم سەرخست و لە تەنیشت ئەمانەوە تۆ هەندێ جار بەتاڵە بی، ئیشت نییە. لەو کاتەیا وڵاتی دانیمارک بە تایبەتی وڵاتە ئەسکەندەناڤیەکان لەو بابەتەن ڕێگەت پێ نادەن لە ماڵەوە دابنیشی ئەبێ شتێ بکەی. هی وا هەبوو بۆ ئەوەی ئیش بکا ئەچوو لەگەڵ دوکانێکی پیتزایە یا دوکانێکی تر ڕێ دەکەو عەلا ئەساس ئەمە مینی ئەداتێ job training، یەنی بڵێین یەنی کۆرسی فێرکردنی ئەدەنێ. لە واقعدا ئەم ئیشی ڕەش بوو بە ڕەوایەتی دەکرا. من ئەچووم لە تەنیشت ئەمانەوە کۆرسم وەرەگرت. مەسەلەن من کۆرسم لەسەر مەسەلەی دیزاین وەرگرتووە، چەندین کۆرس. کۆرسم لەسەر لایەنی دەروونی و دروستکردنی کەسایەتی وەرگرتووە، ئەمانە هەمووی بەڵگەم پێی هەیە بە شەهادە. کۆرسم تەنانەت لەسەر سەرتاشی وەرگرتووە. کە کاتێ دانەنیشتووم هەوڵم داوە لە تەنیشت ئەوانەوە هەندێ شتی هەمەڕەنگ وەربگرم. لەگەڵ ئەوەشا لەناو کۆمەڵگەی دانیمارکی لە ڕێگەی کۆمەڵێ ڕێکخراوی کولتووری کە لەوێ دامەنمەزران وەکوو مەڵبەندی ڕۆشەنبیری کورد لە دانیمارک لەگەڵ شتی لەو بابەتە، کاک حەمە جەزا هەمیشە پێی وتم تۆ ئەم ئەزموونانەت هەیە بۆ نایبێتەوە بۆ کوردستان، بۆ ناچی لەوێ خزمەتێ بکەی؟ منیش هەمیشە پێمەوت ئەموت سڵەکەمەوە بڕۆمەوە. ئەوە بوو کەڕەتێکیان ئەو لەگەڵ کاک ئیمدادێ لە دانیمارک باسی ئەویان کرد دکتۆر فواد مەعسوم ئەیەوێ بمبینێ. کاک فواد مەعسوم ئێمە جۆرێ لە هاوڕێیەتی و برادەرایەتیشمان هەبوو لە سووریاوە، لەبەرئەوەی سێ ساڵ لەوێ بەیەکەوە ئیشمان کردبوو لە هەشتاکانا. کە هات لەگەڵما دانیشت وتی بۆ ناگەڕێیتەوە؟ بە سەراحەت پێم وت دەترسم. وتی باشە تۆ کێت ئەوێ ها من وا ئەکەم پێشوازیت لێ بکا بۆی بێیتەوە بۆ کوردستان. کە هاتیتەوە کوردستان ئەو کات تۆ خۆت بڕیار بدە ئایا دەگەڕێیتەوە یاخود نایەیتەوە. کە من هاتمەوە بۆ یانی بڕیارم دا بێمەوە، ئەوە بوو کە من هاتمەوە کاک فواد خوا هەڵناگرێ ئەو وەعدەی کە دایبوو جێبەجێی کرد. یەکەمین شت بردمی بۆ لای مام جەلال بۆ قەلاچوالان بۆی جۆرێ بەلای کەمەوە ینی تۆقەیە لە یەک بکەین و ئەوەنی لاپەڕێکی تازە لەگەڵ یەکتریا هەڵبدەینەوە. لەگەڵ ئەوەشدا بەر لەوەی من بچم بۆ بینینی مام جەلال یا هەر کەسێکی تر لە ڕێگەی کاک فواد مەعسومەوە کاک شێرکۆ بێکەسم بینی. کاک شێرکۆ ئێمە لە سەردەمی هەشتاکانە کە لە شاخ بووین چەندین جار یەکتریمان بینی بوو، ئەو کاتە کە وەرگێڕانم ئەکرد زۆر هانی ئەدام بەردەوام بم لەبەرەی وەرگێڕانەکانمی بەدڵ بوو. ئەو کاتەش کە هاتم بۆ لای وتی کاکی خۆم ئێمە دەزگایەکمان هەیە دەزگای سەردەمی پێ وترێ، تۆ ئێستا بچی بۆ مام جەلال و برادەرانیش ببینی ئەکید چ ئیشێ داوا بکەی ئیشێکت دەدەنێ کە تۆ ئەگەڕێیتەوە، بەڵام من پێم خۆشە تۆ بێیتە ئەم دەزگا ڕۆشەنبیریەوە ئیش کەی، دوورە لە سیاسەتی ئەوە نیە ڕاستەوخۆ، دوورە لە حیزبایەتی و ئێمەش پێویستیمان بە توانای کەسێکی وەکو تۆ هەیە کە من هەتا ئێستا ئەو چاکەی کاک شێرکۆم لەبیر ناچێتەوە، چونکە باوەشێکی گەورە بوو بۆ من کرایەوە، چونکە ئەگەر ئەو باوەشە نەبوایە لەوانە بوو زۆر بە ئاسانی لە ناو یەکێتیشا باوەشێ بۆ نەکرێتەوە، چونکە دوای ئەوەی من چوومە سەردەم لە کاتێکا ئەچووم بۆ هەر شوێنێک لە دامودەزگاکانی یەکێتی جۆرێ لە بڤە بووم، یەعنی ئەوە نییە تەنانەت بۆ ماوەی ساڵێ هیچم نەنووسی، تەنها وەرگێڕانم ئەکرد، ئەموت بۆ ئەوەی ئیحتیکاکی ڕاستەوخۆم نەبێ. لەبەرئەوە کە من هاتمەوە بۆ کوردستان ئەساسەن نەهاتوومەتەوە بۆ لای یەکێتی نیشتیمانی وەکوو تەنزیم. بەڵکو من هاتوومەتەوە وەکو کەسێ ویستوومە لە کوردستانا خزمەت بە وڵاتەکەی خۆم بکەم و دوو خزمەت بە خۆم بکەم لە بواری ڕووناکبیریە احتکاکی ڕاستەوخۆم هەبێ. بۆیە کە من هاتم بۆ دەزگای سەردەمیش ئەگەرچی دەزگایەکە یەکێتی بنیادی ناوە، ئەگەرچی دەزگایەکە حکوومەتی ئیدارەی سلێمانی دەعمی دەکرد، بەس خوا هەڵناگرێ ئەو چەند ساڵە کە من ئیشم تیا کردووە ڕۆژێ لە ڕۆژان سیاسەت ڕاستەوخۆ نەهاتۆتە ناو ئەو دەزگایە بڵێ ئەم بابەتە ئەبێ بڵاو کەیتەوە یا بڵاوی نەکەیتەوە شتێکی لەو بابەتە. بەڵێ بەڵام پاش گەڕانەوەت لە بنیاتنانەوەی ژیان تا لێرە وابزانم مام جەلال هاوکاری باشی کردی لە ڕووی مادیەوە. لە ڕاستیدا لە سەرەتایە نەخێر مام جەلال هاوکاری منی نەکردووە. لە سەرەتایە لە سەرەتایە نا ئێمە ئەگەر باسی سەرەتا بکەین من وەختی خۆی کاک شێرکۆ بێکەس کە چوو بۆ لای مام جەلال دوای ئەوەی کە گەڕامەوە باسی منی بۆ کردبوو باسی ئەوەی بۆ کردبوو کە ئەوە هاتۆتەوە و چی بۆ بکەین و چی بۆ نەکەین و ئەم شتانە بیرم لێ ئەوە نیە بۆی بە ڕاشکاوانە قسە بکەین ئەو سەردەمە 2000 دینارێکی بۆ ناردبووم لە ڕێگەی کاک شێرکۆ بێکەسەوە کە هەمووی ینی هینێ بوو سەفتە سەفتەش بوو ئەوەندە گەورە بوو کە من وام تەسەور دەکرد شتێکی زیاتر بێ بە حکومی ئەوەی مەسەلەن من لە دەرەوە هاتووم و شوێنم نییە و ماڵم نییە و بەڵام کە ئەم مەبلەغەی دابوو بە کاک هین بە کاک شێرکۆ باسی ئەوەی کردبوو لە ئەم ئەم چواردەوری خاک ئەم خانوانی کە ئێستا زارای لێیە ئەوە دەکرێتە ماڵی ڕووناکبیران و نووسەران وەعدی پێدابووم لە ڕێگەی کاک شێرکۆوە کە مادەم ئەو شوێنی نیوەمانە ئەو خانوانە کە تەواو بوون ها یەکێ لەو خانوانەی ئەدەینێ بۆی تیا نیشتەجێ بێ بەڵام ئەو پڕۆژەیە نەچووە سەر یانی ئەو مەسەلەیە نەچووە سەر لەبەرەوە لەو قۆناغی کە من سەرەتا هاتمەوە لە ڕووی مادیەوە جگە لە سەردەم خۆی کە هاوکاری کردووم لە تەڕەفی هیچ تەڕەفێکی سیاسیەوە چ یەکێتی و غەیری یەکێتی دەعمی مادی نەکراوە. باشە نزیک بوونەوەت لە دکتۆر بەرهەم تۆ ماوەیەک زۆر نزیک بووی لە دکتۆر بەرهەمەوە ئەمە لەسەر چ بنەمایەک بوو؟ کاتێک کە من هاتمەوە بۆ کوردستان دوای ساڵێک کە بێدەنگ بووم و ئیشی وەرگێڕانم دەکرد و زۆر هینم ناکرد یانی ئەمویست لە واقعی کوردستان تێبگەم و خەڵکانێکیش من ببیننەوە بمناسنەوە و لەو کاتەشا تەبعەن من لە ڕەهەندیشا ئیشم دەکرد ئەوە نەبوو ئێمە خەریکی ئیش و کار و چالاکیەکانی ئەو گۆڤارەش بووین لەو کاتەدا من بۆ خۆم کەڕەتێ داوای بینینی دکتۆر بەرهەمم کرد لە ڕێگەی ئامۆزایەکمەوە کە لە تەڕەفی دایکیەوە خزمایەتی لەگەڵ دکتۆر بەرهەما هەیە وتم حەزەکەم دکتۆر ببینم هەندێ پڕۆژەم هەیە هەندێ تێڕوانینم هەیە ئەمەیە بیدەمێ سوودی لێ وەربگرێ. ئەو دانیشتنە لە ماڵی خۆیان لە عەقاری کە ماڵی دایکێتی ئێستا، لەوێ دانیشتنەکە ڕوویدا. من چەند خاڵێکی سەرەکیم نووسیبوو، یەکێ لەوانە بە موئەسەسە کردنی دام و دەزگا، یەکێ لەوانە مەسەلەی هاتووچۆ، بۆچی لە کوردستانا ئەم وەزعە هەیە، ئیشکردن بە پڕۆژە، بایەخدان بە گەنج، کۆمەڵێ هین بوو. خوا هەڵناگرێ دکتۆر بەرهەم لەو دانیشتنە زۆر کراوە بوو، یەکەم جاریش بوو من دکتۆر بەرهەم ببینم، چونکە لەوە پێش نە لە ئەوروپا بینیبووم و نە ڕاستەوخۆ دانیشتبووم لەگەڵیا. ئەم مەسەلەیە تێپەڕی و من دوای ئەوە کەوتمە چالاکی لە لایەنی نووسین و ئەچووم مەسەلەن بۆ نموونە لە بواری نەخشەسازییە هەوڵم دا مەسەلەن خزمەتێکی هەندێ هەم سەردەم و شوێنی تر بکەم بە خۆبەخش هەم محازەرە لە زانکۆ بڵێمەوە ئەوە نییە بە خۆبەخش لەسەر مەسەلەی نەخشەسازی بۆ خوێندکارانی بەشی ڕاگەیاندن چوومە ناو کۆمەڵگەی مەدەنی بە حوکمی ئەوەی لە ئەوروپا من لەو بوارەدا ئیشم کردبوو و کولتوورێک هەیە لە دانیمارک دەڵێ ئەو کەسانەی کە ڤۆڵەنتێرن لە ناو کۆمەڵگەی مەدەنی ئیش دەکەن بەشێکە لە پرستیج و مەکانەت و قوەتی ئەوان حەتا بۆ سیڤی ئیشکردن بەکاردێ. من لەو ڕوانگەیەوە حەزم کرد لە کۆمەڵە بوارێکدا هەم خۆم ببینمەوە هەم ئەوەی تۆزێ فێری بووبووم ها ئەوەی پێم ئەڵێن شارەزا ها هەندێ خزمەت بگەیەنم. لەو ماوەیەدا لە ڕێگەی کاک سران عەبدوڵاوە پەیوەندیم پێوە کرا کە دکتۆر بەرهەم حەز دەکا ئەگەر حەز بکەم من ئەگەر حەز بکەم ئیشی لەگەڵا بکەم لە ئەنجومەنی وەزیران. و من ئەو کاتە ئەوە لە چەند ڕوویەکەوە بە دەرفەتم زانی. یەک بە دەرفەتی ئەوەم زانی تۆ ئەگەر بتەوێ وەکو ڕووناکبیرێ یا وەکو خوێنەوارێک ئەگەر ڕووناکبیریش نەبێ وەکو نووسەرێ من پێم وایە ڕووناکبیر ڕاستە ئەبێ مەسافەیەکی مەعریفی مەسافەیەکی سەربەخۆیی بخاتە بەینی خۆی و دەسەڵاتەوە بەڵام ئەوە بەو مانایە نییە کە جۆرێ لە دانوستاندن و پەیوەندی لەگەڵ هەم سیاسەتمەداران و هەم حوکمڕانانا نەبێ بۆ ئەوەی تۆ بتوانی لە ڕێگەی ئەوانەوە هەندێ سوود بگەیەنی و لە ڕێگەی ئەوانەوە بتوانی هەندێ لە تێڕوانین و شتەکانی خۆت تاقی بکەیتەوە. لەو ڕوانگەیەوە وتم من فرسەتە، بەڵام تێڕوانینەکەی من ئەوە بوو کە لەگەڵ دکتۆر بەرهەم بە کاک سترانم وت، وتم من ئەگەر لەگەڵ دکتۆر بەرهەم ئیش بکەم حەز ناکەم ڕاوێژکار بم. چونکە من ناتوانم ڕاوێژکار بم، ڕاوێژکار هەم ئیختساسییە و هەم بەڵام من ئەمەوێ یاریدەدەری بم وەک یاریدەدەرێک بۆ بواری ڕووناکبیری بە پلەی یەکەم ئینجا ڕاگەیاندن. چیم هەبێ لەو بوارەدا ئەفکاری ئەدەمێ، بەس من پێم خۆشە بە پڕۆژە ئیش بکەم. بەڵێ. دوای ئەوە چوویتە ئەنجومەنی وەزیران. ئەوە بۆ من چوومە ئەنجومەنی وەزیران و لە بەشی پەیوەندیەکان و ڕاگەیاندن لە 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 بوعدی یانی لەو دوو بوعدەدا لەگەڵ کاک ستران ئێمە لە ئەنجومەنی وەزیران بووین و لەو ماوەیەدا ئەوەی من بە ڕاستم زانیوە وەکو proposal وەکو تێڕوانین چ بە دانیشتن چ بە نووسین داومەتە دکتۆر بەرهەم ئەوەی خۆی سوودی لێ وەرگرتبێ سوودی لێ وەرگرتووە ئەوەی سوودیشی لێ وەرنەگرتبێ ئەو ئازاد بووە لەوەی کەوا سوودی لێ وەرنەگرێ بەڵام من ئەوەی کە هانیشی دام ئەو نزیکبوونەوەی قبوڵ کە من دکتۆر بەرهەم بە کابرایەکی تەکنۆقراتم دەزانی ئێستاش هەر پێم وایە وایە کە دنیای دەرەوەی بینیوە، منیش لەو دنیایەوە هاتوومەتەوە، تێڕوانینێکی هەیە ئەیەوێ گەشە بەم وڵاتە بدا بە دیدگایەکی جیاواز، منیش هەمان دیدگام هەبوو، لەبەرئەوە فرسەتێ بوو بۆ من کە. ئێستاش بە هەمان شێوە لێی ئەڕوانی؟ من من هەمان بە هەمان شێوە ئێستاش لێی ئەڕوانم. باش تۆ ماوەیەک بوویتە جێگری بەرپرسی یەکەمی دەزگای خەندان، بۆ دوور کەوتیتەوە لەو دەزگایە؟ من ئەساسەن هەر لە سەرەتای دامەزراندنی خەندانەوە، لە 2004 ەوە کە دامەزرا من دەستەی دامەزرێنەر بووم هەر کە داشمەزرا ستران سەرۆک بووم من جێگری ئەو دەزگایە بووم جێگری سەرۆک بووم و لە قۆناغی جیاوازە دوو قۆناغ من لە خەندان دوور کەوتمەوە کە سەبەب و ئینی خۆم هەبوو یەکێکیان من یەکێ بووم لە کاراکانی بزوتنەوەی ڕیفراندۆم ناچار بووم هەم لە ناوەوە چالاک بووم و سەفەری زۆر بکەم هەم بچمە دەرەوەی وڵات بۆ ئیش و کاری ڕیفراندۆم نەدەکرا من لە دەزگایەکا بم و هەم پارەی مانگانە وەربگرم و هەم وەکو پێویست ئیش نەکەم. ماوەیەک بەو شێوەیە دوور کەوتمەوە. ماوەیەکی تریش ئیشەکانی سەردەم بە شێوازێ بوو هەندی ئیشم وەرگرتبوو نەدەکرا تەن تەنسیقی تێدا بکەم. ئەخیر قۆناغ کە من چوومەوە ناو خەندان هەر جێگر بووم وەکو جێگری گەڕامەوە. ئیشی من وەکو جێگری کاک ستران زیاتر بەڕێکردنی هەندێ لەو پڕۆژە تەنیشتیانەی هاوتەریبانەی خەندان بوو بە تایبەتی پڕۆژەی هیوا. ئەگەر ئاگادار بی من ئەو پڕۆژەیەم ڕاستەوخۆ ئەبردە ڕێوە و جۆرێ لە پردی پەیوەندیش بووم لە بەینی کاک دکتۆر و لەگەڵ کۆمەڵگەی مەدەنی یا هەندێ لە ڕووناکبیرانی کوردستان. یانی هیچ کێشەیەکت لەگەڵ کەسا نەبوو لەوێ؟ من نەخێر یانی وەکو کێشەی شەخسی. سە ئەساسی کێشە وازت نەهێنا لەوێ؟ من وەکو ئەگەر ناوی بنێی بە ڕاشکاوە بیڵێم لە هەموو دەزگایەکا کێشە دەبێ بەڵام سەبەبی وازهێنانم دوو سەبەب بوو. دوو سەبەبی سەرەکی بوو. یەکێکیان پەیوەندی بەوەوە هەبوو کە ئەوەی پێی دەوترێ کەشی سایکۆ، کەشی دەروونی و کۆمەڵایەتی ئیشکردنی ناو ئەو دەزگایە لەگەڵ عەقڵیەت و جۆری ئیشکردنی منا نەدەگونجا ئیتر. یەعنی جۆرێک ئیش و کار ئەکرا لە ناو دەزگا بەدەر بوو یا دوور بوو لە خودی دکتۆر بەرهەم، ئەوەی پێی دەوترێ ئیشی مەیدانی. جەوێکی کۆمەڵایەتی دەروونی هەبوو کە من هەستم ئەکرد لەو جەوە کۆمەڵایەتیەیا ناتوانم وەک پێویست ئیشەکانی خۆم بکەم ئەمە خاڵی یەکەم خاڵی دووهەم لەلایەن سەردەمەوە بڵێن سەردەم ماوەیەکیان دابوومێ کە ئەبێ لەو ماوەی شەش مانگەدا خۆت یەکلاکەیتەوە یا بە تەواوەتی لە خەندان بمێنیتەوە یاخود ئەبێ بێتەوە بە تەواوەتی لە سەردەم بمێنیتەوە منیش لەناو ئەوەدا سەردەمم هەڵبژاردەوە یەک لەبەرئەوەی جەوی کۆمەڵایەتی دەروونی من لە خەندانا مورتاحی نەدەکردم و دوو لەبەرئەوەی سەردەم وەکو لایەنی ڕووناکبیری، وەکو تێڕوانین، وەکو کەشی ئیشکردن زیاتر لە منەوە نزیک بوو تاوەکو خەندان. بۆیە من وازم لە خەندان هێنا و ئیستیقالەکەشی کە بۆ کاک دکتۆرم نووسی، یانی ئەوەم نووسیوە کە هیوادارم ئەویش بە هەم بە هەڵە تێنەگا و زویریش نەبێ، بەڵام من پێم خۆشە زیاتر خۆم تەرخان کەم بۆ ئیشی ڕووناکبیری لەمەودوا، چونکە ڕاگەیاندن بە قەدەر ڕووناکبیری لە منەوە نزیک نییە. من ڕاگەیاندن کار یا ڕۆژنامەنووس نیم، بەڵکو لە ڕێگەی ڕووناکبیریەوە داخڵ بە کەش و جەوی ڕاگەیاندن. بەڵێ زۆر باشە. کاک هەڵکەوت دەمەوێت زۆر بە کورتی وەڵامی ئەمەم بەیتەوە. لە یەکگرتنی گۆڤاری یەکگرتن و ئازادیە کێ سوودی لە کێ وەرگرت؟ تۆ سوودێ لە برادەرانی ئێرە وەرگرت یان ئەوان سوودیان لە تۆ وەرگرت؟ لە ڕاستیدا ئێمە وەکو تێکەڵکردنی ئەو دوو پڕۆژەیە هیچ یەکێ لە گۆڤارەکان سوودی وەرنەگرت بە قەدەر ئەوەی جەوی ڕووناکبیری کوردستان سوودی لە هەنگاوەکە وەرگرت. تا چەند ڕەهەند و پێگەی ڕەهەند و قورسایی ڕەهەند لە ناوەندی ڕووناکبیری کوردیە ڕێگە خۆشکەر بوو بۆ هاتنەوەی هەڵکەوت عەبدوڵڵا بەو ناوەوە بۆ کوردستان؟ بۆ بایەخ پێدانەوە؟ من من بە بڕوای من هاتنەوەی من ئەوەندەی وەک هەڵکەوتی یەکگرتن کاریگەری هەبوو بۆ گەڕانەوەم لە کوردستان ئەوەندە با بڵێین پێگەی من و ئیشکردنی من لە ناو ڕەهەندا ئەو ئەو کاریگەریی نەبوو. زۆر باشە کاک هەڵکەوت بەردەوام ڕەخنەیەک کە لەسەر تۆ هەبووە ئەوە بووە کە کاک هەڵکەوت لە زۆر بوارە قسە ئەکا ئەنووسێ بۆچوونی هەیە کۆرس ئەکاتەوە بۆ خەڵک. بواری هاتوچۆ، بواری منداڵان، بواری ڕۆشنبیری، سیاسەت، وەرگێڕان، ئەدەب. ئەمەی ئەخیریانی تیا نەبوو. بۆ ئەم هەموو بوارە؟ تۆ خۆت پێت وایە یانی ئەگەر مرۆڤێک ئەم هەموو بوارە هەڵبژێرێ لەم هەموو بوارە کار بکا سەرکەوتوو ئەبێ؟ من پێم وایە ئەگەر بگەڕێینەوە بۆ وەڵامی پرسیارەکەی یەکەم کە دامی تێ، ئێستا ئەم چەند ساڵەی ئەخیر ئەگەر تۆ دیقەت بدەی وابزانم دوو ساڵە بێ سێ ساڵە بێ لەبەرئەوەی لە هەموو ئەو کایانەی کە من لە سەرەتای گەڕانەوەمە دەستم لێ دا و هەوڵم دا، ئەوە نییە بەردێ فڕێ دەمە ناو گۆمەکەیەوە، خەڵکی شارەزا، نەک هەر شارەزا، پسپۆڕیش پەیا بووە، لەبەرئەوە ئەگەر دیقەت بدەی زۆر توخنی ئەو ئەو بوارانە ناکەوم. مەسەلەن ئەو کاتەی من هاتمەوە بۆ کوردستان کۆمەڵگەی مەدەنی بەو چالاکییە نەبوو، بە تایبەتی ئەگەر لێکی بدەینەوە لە بواری مەسەلەی ژناندا کۆمەڵە ڕێکخراوێ هەبوو، بەڵام من هەوڵم دا هەندێ ئەفکار و دیدگای ئەوێ لە ڕێگەی هەندێ وۆرکشۆپەوە بگوێزمەوە چ لە CDO کرابێ چ لە ڕێکخراوی با بڵێین ئەوەی کە ڕێوان دەرەکا ڕووناکخان و ئەوان بووبێ یا لە لای یەکێتی ژنان بووبێ یانی هەندێ وۆرکشۆپ و سمینارم کردەوە بۆ گەیاندنی هەندێ لەوانە بەڵام لە ماوەی ئەم چەند ساڵەی ئەخیرا کە کادر لەو بوارەدا پێگەیشتووە من دەمم لێ نەداوەتەوە کەڕەتێکی تر یانی واتە من وەکو پێویستییەک چوومەتە ناو ئەو بوارانە کە بە ئەرکی خۆم زانیوە. بەڵێ یانی تۆ پێت وایە کە تۆ ڕۆڵت هەبووە لە پێشخستن و دروستکردنی کادرا لەو بوارانە؟ من ئەتوانم ناڵێم من بە تاقی تەنیا، بەڵام لە هەندێ لەو وۆرکشۆپ و دەوراتان و کۆرساتە درێژانەی کە کراوە ئەو ڕێکخراوانە ڕێکیان خستووە هەمیشە من یەکێ بووم لەوانەی کە موحازەرەم هەبووە یا لە وۆرکشۆپێکی تایبەتیم هەبووە من وەکو پردێکی پەیوەندی وابووم وەک ڕایەڵەیە وابووم هەندێ ئەزموون و تێڕوانینی وڵاتانی ئەوروپا بە تایبەتی دانیمارکم گواستۆتەوە بۆ ئەمان کە سوودی لێ وەرگرن. بەڵێ زۆر باشە کاک هەڵکەوت هەر لە سەرەتای دامەزرانی دەزگای سەردەمەوە بە ماوەیەکی کەم تۆ لە دەزگای سەردەمیت بۆ ئەم شارەزاییەی هەڵکەوت عەبدوڵا لەسەر دەزگای سەردەم ڕەنگی نەداوەتەوە؟ لە لە سەردەم بۆ خۆی دەزگایەکی ڕووناکبیرییە کە بایەخ دەدا بە ئەدەب و بە فکر و بە ڕووناکبیری چ وەکوو وەرگێڕان چ وەکوو نووسین. ئەو دەزگایە یانی ئیشکردنی من یا بە قووڵی سنووردارە یانی وەکو کایەکانی تری کۆمەڵگە نییە. من لە سەرەتا کە گەڕامەوە بۆ ئەوەی ئیشێکم هەبێ لە سەردەما ئەوە بوو بەڕێوەبەری نووسینی گۆڤاری ئایندەیان دامێ. گۆڤاری ئایندە زیاتر گۆڤارێکی ئەدەبی ڕووناکبیری و هونەری بوو یانی ئەو ستایلە نەبوو کە لە منەوە نزیک بێ بەڵام ئەو کاتە ئەو دەرفەتە لەبارا بوو. کە من بیکەم و چەنم پێکرا لەو بوارەدا لە ڕووی تەحریر و بەڕێوەبردنەوە کردم. ئەکید هەڵە و کەموکوڕیشم هەبوو لەو قۆناغەیا. یەینە سەر ئەوە کە بوون بووم بە بەڕێوەبەری گۆڤاری سەردەم، ئەوە نزیکترین بوو لە من. بۆ یەکەم لەبەرئەوەی من وەرگێڕم بە پلەی یەکەم، ئینجا نووسەرم و دووهەم ئەزموونێکی خۆمم هەیە لە بواری وەرگێڕان و ئەزموونێکی وڵاتانی تریشم لە وەکو گەنجینەیە لە پشتەوە بوو، بۆیە من ئەوەم کرد. لە دوای ئەوە گۆڤاری منداڵی سەردەم هات، ئەساسەن من پێم خۆش بوو ئیشێکی تر بکەم. لە پێشا بیرۆکەکە ئەوە بوو گۆڤارێکی توێژینەوە دەربکەین. تەقریبەن سێ مانگێ چوار مانگێکیشیان دامێ ئەنجوومەنی دەزگا کە ئیشی لەسەر کەن. کە چوومە زانکۆ و قسە لەگەڵ مامۆستایانی زانکۆ و ئێمە گۆڤارێکی وا دەرکەین، من زیاتر بەڕێوەبەری بم. یانی بەڕێوەبەری ئیشەکە بم وەکوو بەڕێوەبەری نووسین یا سەرنووسەری گۆڤارەکە بم، بەڵام من ڕایەڵەکە دروست کەم. بۆم دەرکەو ئەمە سەرکەوتوو نابێ. یەک لەبەرئەوەی مامۆستای ئێمە زۆر سەرقاڵە بە وانە وتنەوە و موحازەرات و کەمتر ماوەی ئەوەی هەیە بەحس بکا، خۆ ئەگەر بیشیکا ئەوەندە دەرناچێ بەحسەکانی زانکۆی سلێمانی و هەولێر و دهۆک کە بەشی گۆڤارێ بکا سێ مانگ جارێ دەربچێ. بۆیە ئەم بیرۆکەیە کە بە ئەنجومەنم ڕاگەیاند وتیان باشە تۆ چ دەکەی وتم حەزم لێیە گۆڤارێکی منداڵان دەربکەم. گۆڤاری منداڵان وەکو وەرگێڕان بە پلەی یەکەم، لەبەرئەوەی من خۆم وەرگێڕم و ئەتوانم ئەزموونێکی دانیمارک لە بواری منداڵانا بگوێزمەوە بۆ ئەم وڵاتەی خۆم، ئەزموونێ بێ کە نەوەیە دروست بکا، نەوەیە بێ عەقڵی خۆی بجوڵێنێ، نەوەیە بێ دوای هیچ موتڵەقگەرایە نەکەوێ، چ ئایدیۆلۆجا بێ، چ شەخس بێ، چ هەر شتێ بێ و مرۆڤێ بێ فرە دیدە سەیری دنیا بکا، لە یەک ڕەنگەوە سەیری نەکا، لە شێوازێکی ستایلی ڕەنگ و وێنەوە سەیری نەکا، لە دەموچاوێکەوە سەیری نەکا، من توانیم ئەم تێڕوان و دیدگایە بخەمە ناو منداڵی سەردەم، منداڵی سەردەم بە بە ڕای ڕەخنەگران ئەبێ ئەوان قسەی لەسەر کەن کە مەکانەت و وەزعیەتی چۆنە، لەبەرئەوە لە ناو سەردەما کە سوود لە ئیمکانیەتم وەرنەگیرا، لەوانەیە ئەوە ئەو پرسیارە دەشێ تۆ ئاڕاستەی ئەنجومەنی بکەی کە ئەوان دەزانن من لە هەندێ شتا شارەزام و سوودم لێ وەرناگرن. دووهەمیش کایەی ئیشکردنی ناو سەردەم کایەیەکی سنووردارە، لەوانەیە بە قەدەر کایەی کۆمەڵگە فراوان نەبێ بۆی من بتوانم خۆمی تیا بدۆزمەوە. بەڵێ. کەواتە من لە وەڵامەکەی تۆ گەیشتمە ئەو قەناعەتەی کە ڕەنگە جۆرێک لە کێشە لە ناو سەردەما وا بکات سوود لە هەموو تاقەکانی تۆ وەرنەگیرێ. دەشێ لە ناو سەردەم وەکوو هەموو دامودەزگاکانی کوردستان تێڕوانینێک هەبێ یا هەندێ تێڕوانینی جیاواز هەبێ بەرامبەر بە بنیادنانی دامودەزگایەک. دەشێ ڕایەک هەبێ دروستکردنی دام و دەزگا لەناو ئەم چوارچێوە تەقلیدیەی کوردستانا ببینێ. دام و دەزگا خۆی ئەچێتە ڕێوە، کۆمەڵێک کارمەند ئیشی تیا ئەکا، مانگا مەعاشی مانگانە یا پاداشتی مانگانە وەرەگرن، شتەکە بە ڕۆتینی خۆی دەرەچێ. ئەمە جۆرێکە لە بە موئەسەسە بوون. جۆرێکی تریش ئەوەیە کەوا تۆ چۆن بتوانی هەم ئەو پارەیە هەم ئەو وزەیە کە لە ناو سەردەما هەیە، هەم ئەو پارەی کە دێ، هەم ئەو وزەی کە لە ناو سەردەما هەیە بە باشترین شێوە بیخەیتە گەڕ بۆ ئەوەی تۆ بەرهەمی باشترت هەبێ. لەبەر بوونی جیاوازی لەم دیدگایانەدا، هەمیشە دەشێ لەم ماوەیەی پێشوودا سەرکەوتن بۆ ئەم دوو دیدگای دووهەم نەبووبێ یا تەشجیع بوونێک بۆ کارپێکردنی بە موئەسەسە بوون بە واتا گشتیەکەی لە ئارادا نەبووبێ، لەوانەیە یەکێ لە هۆکارەکانی ئەمەش خودی کۆمەڵگەی کوردستان بێ. لەبەرئەوەی لە ناو کوردستانا کاتێ تۆ قسە لەسەر چاکسازی دەکەی، کاتێ قسە لەسەر بنیادنان و موئەسەسە بوون دەکەی، کۆمەڵێک خەڵک بەرژەوەندی بەرەکەوێ. لەم بەرژەوەندی بەرکەوتنەدا دژایەتی دروست دەبێت، کە دژایەتی دروست بوو ئەو کاتە یا بە تۆ دەڵێن تۆ توندڕەوی، یا پێ دەڵێن باش ئیشەکەو پێ ناکرێ، یا پێ دەڵێن وەڵایی ئەمانەی تۆ شتی خەیاڵین، یا ئەمە ئەبێتە مایەی گرفتنانەوە و ئاڵۆزینانەوە لە ناو دەزگاکەیا، لەبەرئەوە ئەو کاتە تۆش پاشەکشە دەکەی ئەڵێی بۆ ئەوەی لەسەر شانی من و دەستی من ها موئەسەسەیە زەرەری پێ نەگا، با من خەریکی کارەکەی خۆم بم کە بریتییە لە منداڵی سەردەم، باشترە لەوەی کە من کارێ بکەم کە بە سەرەنجام لە خزمەتی هەم خۆشم و هەم دام و دەزگاکە نەگەڕێتەوە. بەڵام یانی دەزگایەک زیانی پێنەگا نازانم ئەو بۆچوونە لە کوێوە سەرچاوەکە یانی بە گوێرەی زۆربەی ئەوانەی کە متابعی ئەو وەسەتەن دەزگای سەردەم پاشەکشەی کردووە. لە چ ڕوویەکەوە؟ لە ڕووی ئیسداراتەوە، لە ڕووی ئینتاجەوە، لە ڕووی نوعێتی ئیسداراتەکانیەوە. وەڵایی ئێمە دەزگای سەردەم کۆمەڵی بەرهەمی باش دەرەکەین و دەشێ هەر بەرهەمێکیش لە هەر دام و دەزگایەکەوە دەربچێ تێڕوانینی لەسەر هەبێ. من بۆ خۆم یەکێکم لەوانە دەشێ منیش ڕام وابێ ئەکرێ بەو ئیمکانیەت و وزە و پارەیەی کە لە سەردەما هەیە هەم ئیشی باشتر هەم ئیشی بە نەوعی تر بکرێ. بەڵام ئەمە کاری دەستەجەمعی دەوێ، کرانەوە بە ڕووی یەکتری دەوێ، ئەمە جۆرێ لەوەی دەوێ کە ئێمە بەرامبەر کە کاتێ تێڕوانینە دەرەبڕێ بە دوژمن، بە نەیار سەیری نەکەین بە قەدەر ئەوەی بە دیدگایەکی تر سەیری بکەین. بۆیە ئەم جۆرە تێڕوانینە جیاوازانە کە لە سەرەوە شۆڕ بۆتەوە بۆ ناو خودی دەزگاکە لەوانەیە هۆکارێ بووبێ لەگەڵ هۆکاری خودی کۆمەڵگە کە مۆدێلێکی چاکسازی و بە موئەسەسە بوونی تر نابینی تا تۆ چاوی لێ بکەی بیکەیتە مۆدێل بیکەیتە ئەوە نییە ئامانجە بڵێ من ئەمەیە بگەمە ئەو مۆدێلە و کاتێ تۆ قسە لەسەر مۆدێلیکی دەریشەوە دەکەی مەسەلەن من بۆ نموونە کاتێ ئەزموونی یەکێ لە دارە نەشەکانی دانیمارکم هێنایەوە بۆ ئێرە وتم دارە نەشێ لە دانیمارک وا ئیشەکا ها ئەمە لەلایەن زۆربەی برادەرانەوە بە خەیاڵی دانرا وتی خۆ ئێمە لە دانیمارک ناژین ئێمە لە کوردستان دەژین. ئێ باشە ئێمە لە کۆمەڵێ پڕۆژەی تردا دەشێ ئەوروپا و ئەمەریکا بکەینە مۆدێل و ئەمانەوێ پێی بگەین، ئەی بۆ لەم بوارانەی ترا پێی نەگەین؟ لەبەرئەوە من ئەڵێم ئەوەی ناوسەردەم جۆرێکە لە جیاوازی تێڕوانین، لە هەندێ ئاستا لەوانەیە جۆرێ بێ لە گومان، ئەوە نییە بە گومان بەرامبەر بەو پڕۆژەیە ئایا سەرەکەوێ سەر ناکەوێ، جۆرێکە لە دەقگرتن بە ڕۆتینێکی ئیشکردنەوە کە لەوانەیە ئامادەگی نەبێ بۆ بۆ تێکشکاندنی ئەم دەقە بۆ ئەوەی تۆ شێوازێکی تری ئیشکردن بێنی، بەڵام بە گشتی ئەگەر ئێمە سەیری کەین سەردەم لە چاو دام و دەزگا ڕووناکبیرەکانی تری کوردستانە ئەتوانم بڵێم لە ڕیزی پێشەوەیە لەگەڵ هەموو ئەو تێبینیانەی ئەشێ لە دەرەوە لەسەری هەبێ لەگەڵ هەموو ئەو تێبینیانەی منیش لە ناوەوە یا خەڵکانی تریش کە لە ناوەوە ئیشیان کردو لەسەریان هەبێ یەکێکە لە دام و دەزگاکانی پێشەوە کە هیوادارم هەم من و هەم برادەرانمان بتوانین لە قۆناغی داهاتووا وای لێ بکەین هەمیشە لە پێشەوە بمێنێتەوە، بەڵام بە نەوعیەتێکی باشتر، بە کواڵێتی و بەرهەمێکی باشترەوە. بەڵێ کاک هەڵکەوت یەک دەقیقە کاتم ماوە ئەمەوێ زۆر بە کورتی وەڵامم بێتەوە تۆ سیستمێکی هاتوچۆت هێنایە کوردستان ئێستا ئەم سیستمە هاتوچۆیە زۆر قسەی لەسەرە تەنانەت وازەمیش لەسەر واکرێ کە بگۆڕێت بیرۆکەکە خراپ بوو کە تۆ هێنات یان جێبەجێکردنەکەی خراپە یان هەر هاتوچۆ لە کوردستانە ئەوەنە هەڵەگرێ. بە بڕوای من ئەو بیرۆکەیە بیرۆکەیەکی باش بوو، بەڵام نەکرا بکوردێنرێ. یانی واتە لە لایەن بەڕێوەبەرێتی هاتوچۆ سیستەمێک کە لە وڵاتێکی وەکوو دانیمارک ئەیهێنی و عالەمییە، بۆی بیکوردێنی پێویستی بە کۆمەڵێ پێداویستی و مستەلزەمات هەیە، ئەمە نەکرا. خاڵی دووەم لە کوردستانا دوو ئیدارە، دوو ئیدارەیی کە لە هەندێ ئاستا هەتا ئێستە ماوە، ئەو دوو ئیدارەییە کاریگەری لەسەر یەکنەگرتنی ئەم سیستەمە و تێڕوانین بەرامبەر بە هاتوچۆ لە کوردستان هەیە و خاڵی سێ ئەساسەن ئێمە شتێکمان نییە ناوی زانستی هاتوچۆ بێت چ لە لایەن وەزارەتی ناوخۆوە چونکە هاتوچۆ زانستە. شتێکمان نییە ناوی زانستی هاتوچۆ بێ بەپێی ئەم زانستە مامەڵە لەگەڵ هاتوچۆدا بکرێ و لە پشتی ئەمەشەوە تۆ بۆی سیستەمێکی چاک لە کوردستان دروستکەی ئەبێ پەنجەی بەرژەوەندی لە ڕێگەی بەنزین و لە ڕێگەی فرۆشتنی سەیارەوە ها لەناو خودی ئەو سیستەمەدا نەبێ ئاستەنگی بۆ دروست کا وەکو پێویست نەچێتە پێشەوە بۆ دروستکردنی شۆفێری بە سەلیقە و بە توانا و دروستکردنی سیستەمێکی هاتوچۆی هاوچەرخ. یانی تۆ پێت وایە ئەو بەرژەوەندییانە وابوون کە ئەو سیستمە. بەرژەوەندی هەیە، نەزانی هەیە بەرامبەر نەزانیش هەیە، نەزانی و نەبوونی زانستێک لە بواری بەڕێوەبەرێتیەکانی هاتوچۆ کە وەکو زانست مامەڵە بکەن بەقەدەر ئەوەندەی زیاتر وەکو تێڕوانین و دیدگای بەڕێوەبەرەکان ئەم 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 ئیشانە کراوە یانی هەر بەڕێوەبەرێ هاتبێ بە سەلیقەی خۆی ئیشی لەسەر کردووە و ئیستەش زۆر تەبیعیە ئەم سیستەمە ها بگۆڕێ بەڵام من هیوادارم بە هەولێر و سلێمانی بە جدی بیر لەوە بکەنەوە سیستەمێکی جیهانی بهێنن بۆ ئەوەی ئێمە کوردستان لەو قەیرانی ڕووداوە گەورە دڵتەزێنانەی کوردستان ڕزگار کەین ئێمەش بتوانین بچینە ئاستی وڵاتانی پێشکەوتووەوە کە مرۆڤ تیایدا کەرامەتی لەسەر شەقامەکان پارێزراوە. زۆر سپاس بۆ هەڵکەوت عەبدوڵڵا نووسەر و ڕووناکبیر بۆ ئامادەبوون لە بەرنامەی بەڕاشکاوی. منیش زۆر سپاس بۆ دەرفەتە. خۆشەویستان بۆ هەر سەرنج و تێبینێک دەتوانن لە ڕێگەی ئیمەیڵ ئەدرەسی بەڕاشکاوی at nrttv dot com پەیوەندیمان پێوە بکەن تا بە یەکگەیشتنەوەیەکی تر هەموو لایەک لە خۆشیا بن. دەست خۆش.